بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاوتان لێبێت بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر ڕەوشی هاتوچۆ لە هەرێمی کوردستان هەروە جێگیرکردنی کامیرەی جێگریش لە سنووری شاری سلێمانی دەکەین کە کامیرەی جێگیرکراو لە سنووری شاری سلێمانی ئەمڕۆ کەوتۆتە کار و خێرایی شوفێران تۆمار دەکات. بەڕێوەبەرایەتی هاتوچۆ باسی لەوە کردووە لەمڕۆوە 21 کامێرە کەوتۆتە کار کە سەرپێچی تۆمار دەکەن لە سنووری شەقامی بازنەی مەرگ مەحمود و لە سلێمانی تا تاسڵوجەش. ئێمە قسەمان لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆ کرد بۆی بێن ڕوونکردنەوە بدەن بەڵام خۆیان ئامادە نەبوون قسە بکەن. دوو شارەزای هاتوچۆمان بانگ کردووە هەریەک لە کاک هەڵکەوت عەبدوڵڵا شارەزای بواری هاتوچۆ کە ساڵانێکە لە بواری هاتوچۆ ئیش دەکا و کاک حەمید ساڵح ماستەری هەیە لە ڕێگاوبان و ترافیک و پلاندانان. بەڵام بەر لەوەی کە بچین لای میوانەکانمان لێدوانێکی لێپرسراوی کامیرەکانی چاودێری بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی هەیە کە ئەمڕۆ قسەی بۆ ڕادیۆی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی کردووە. بەیەکەوە دەیبین لەسەر کامێرەکانی چاودێری دواتر قسە لەسەر ئەو کامێرانە و کامێرەی خاڵ بۆ خاڵ و ڕەوشی هاتوچۆش دەکەین لە هەرێمی کوردستان. فەرموون با بەیەکەوە لێدوانەکە ببینین. کامێرەکانی هاتوچۆ، جێگیرەکانی هاتوچۆ پاش ئەوەی کە کۆمەڵێ ئیشکالات و کۆمەڵێ خەلەلی فەنی و هونەری هەبوو بۆ چارەسەرکردنی ئەو کامێرانە چونکە مەعلومی بەڕێزتانە ئەو کامێرانە مدەیەکی زۆرە داندراون بەڵام بەهۆی هەنێ خەلەلی ئیداری و فەنیەوە تاخیر بوو لە ئێستا بەڕێوەبەرایەتی هاتوچۆ وەکو ئەرکی سەرشانی خۆی وەکو ئەوەی کە پارێزگاری لە شۆفێرانی بەڕێز لەو شوێنانی کە تیژڕەویان تایە ئەو کامێرانە دەخاتەوە کار هەفتەیەکیش وەکو تێس و ئامادەکاری بۆ ئیشپێکردنی کامێرەکان بۆ ئاگداری خەڵک مودەیەکی دا بە هاوڵاتیان تاکو ئاگەدار بن لە ئیشپێکردنی. لە ئێستایا ئەمڕۆ کە سێشەممەیە کامێرەکان دەکەونە کار. ئومێدەوارین ئومێدەوارین شۆفێران پابەند بن بەو خێرایانەی کە لە شەقامەکاندا هەیە تاکو هیچیان سەرپێچیان بۆ تۆمار نەکرێت. بە نسبەت ئەو شەقامانەی باست کرد بۆ هێمای هاتوچۆ ئێمە پێشتر دیراسەمان کردووە زۆربەی شەقامەکان هێمای خێراییان تێدایە بەتایبەتی پێش کامێرەکان. بە سپاسەوە تیمی ئەندازەیی لە دوێنێوە لە هەوڵی ئەوەیە ئەو شوێنانەی کە هێمای کەمە یاخود هێمای تیا نییە چارەسەریەکە لەم یەک دوو ڕۆژەش ئەو کێشانە نامێنێت. بەڕاستی شەقامی بازنەی مەلک مەحمود شەقامێکی نوێ نییە تاکو ئێمە بەرچاوڕوونی و ئاگەداریمان نەبێت لەو شەقامە خێرایی تێدا چەندە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەو مافی خۆیەتی بزانرێ خێرایی تێدا چەندە لە ئێستایا بازنەی مەلیک مەحمود بە گشتی شەستە خێرایی تێدا کامێرەکانی ئێمەش ڕاستە شەستە بەڵام سەماح و هاوکاری تێدایە بۆ بۆ بەرچاوڕوونی شۆفێران تاکو نەکەونەوە هەڵەوە ڕاستەوخۆ یەکسەر تۆمار بکرێ غەرامە بۆیان وەکو ئەوەی کە هاتوچۆ بیر لەوەش کراوەتەوە هاوکاری شۆفێران بکرێت بە چەند کیلۆمەترێک دوای ئەو خێرایی کە دیاری کراوە ئەنجا غرامەیان بۆ تۆمار کرێت ئەو خێرایە لە ئاچوی سلێمانی تەنها هاوبەی کامێرەکان دیاری نەکردووە پێشتر بە ڕێنمایی لە وەزارەتەوە دابەزیوە ئێمەش کار لەسەر ئەوە ئەکەین لە ئێستادا 9 کیلۆمەتر هاوکاریە لە دەیەم کیلۆمەترا تۆمارەکرێت واتە هەر شۆفێرێک کە لە شەقای بازنەی مەرگ مەحمود شۆفێری دەکات جادەکە شەستە هەتا 69 تۆمار ناکرێت کە بوو بە هەفتە تۆمارەکرێت کامێرەی ئەوە کامێرە 21 کامێرەی لە ئێستادا ئیشەکات ئەمڕۆ دەستەکا بەکارکردن و تۆمارکردنی سەرپێچی point to point نییە one point ە یەک خاڵە واتە شۆفێر کە گەیشتە کامێرەکە تیژڕەوی ئەنجام نەدابوو تۆمار ناکرێت تیژڕەوی ئەنجام دابوو تۆماریەکە شەقامی بازنەی مەلیک مەحمود هەموو شەقامەکە شەستە، ئەو شوێنانەی کە پەنجایە تەنها پێش ترافیکی پەڕینەوەکانە کە بۆ هاوڵاتین داندراوە تاکو لێی پەڕنەوە، ناکرێت شۆفێر بە هەمان خێرایی لە خاڵی پەڕینەوەکاندا بڕوات، کەم کراوەتەوە بۆ 50 کیلۆمەتر تەنها ئەو چەند مەترەی پێش ترافیکەکانە، ئەگینا بەگشتی 60 کیلۆمەتر لە سەعاتێک. بەڕاستی ئەوە خەمی هاتوچۆ بە گشتیە بەڵام بە تەنها بە هاتوچۆش ناکرێت کۆنترۆڵ کردنی ئەو ئۆتۆمبێلانە ئەو ئۆتۆمبێلانە پێشتر هاتوونە ناو هەرێمەوە بە هەچ ڕێگایەک بێت لە ماوەی ڕابردووە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەوڵی داوە ئەو ژمارانە یەکلایی بکرێتەوە لە ڕێی وەزارەتی ناوخۆوە لە بڕیارێکیان بۆ دەرچێ بەڵام تا ئێستا ئەوە جێبەجێ نەکراوە ئێمە وەکو هۆبەی کامێرەکان ئەو ئۆتۆمبێلانی کە تیژڕەوی ئەنجامەدەن لە کامێرەکان تۆمارەکرێت ئێمە لای خۆمان تۆماری ئەکەین ئیتر ئەو ئۆتۆمبێلە هەر ڕۆژێک کەوتە ناو مەفرەزەکانەوە یاخود لە بازگەکان یان لە هەر شوێنێکی تر. دەست بەسە ئۆتۆمبێلەکەیا گیرا چێکی غرامەی بۆ ئەکرێتەوە و ئەکید غرامەکە کە کرێتە ئەستۆ بەڵام لەوەی کە بیر لەوە کرێتەوە لە ئێستایا ئیجرائاتێک بەرامبەریان بکرێ بە تەنها بە بەڕێوەبەرایەتی هاتوچۆ ناکرێ ئێمە تەنها پێشنیار و ڕاسپاردە کراوە بەڵام تا ئێستا نەگەیشتە بڕیارێک بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە بەڕاستیەوە گرفتە بۆ هەموو لایەک. ئەکید خۆ ئامانج لە دانانی کامێرەکان بە تایبەتی بۆ ئەو خاڵەیە کە شۆفێران پابەند بن و تووشی ڕووداوی هاتوچۆ نەبن. ئامانجی یەکەمی ئێمە لە دانانی کامێرەکان بەو شێوەیە پێش ئەوەی بیر لە داهات و بڕی سەرپێچیەکان بکەینەوە بیر لەوە ئەکەینەوە شۆفێران پارێزراو بێ. جارێک تر سڵاوتان لێبێ بەڕێزان ئەوەی کە گوێبیستی بوون لێدوانی لێپسراوی هۆبەی کامێرەکانی چاودێری تۆمارکردنی تیژڕەوی و لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی کە قسەی بۆ رادیۆی فەرمی هاتوچۆی سلێمانی کردبوو بەخێراتنی میوانەکانمان دەکەین کاک هەڵکەوت کە لە بەڕێزتانەوە دەست پێ بکەین سەرنجی بەڕێز چی لەسەر دانانی ئەو کامیرا جێگیرانە پێشتریش بڵێنە ساڵی ڕابردوو لە 2023 کامیرەی خاڵ بۆ خاڵ هەبوو لە ڕێگەی بڵێن سلێمانی دوکان دانرا ئەمەشیان ئێستا ناو شار دەمێکە دانراون بەڵام لە ئێستادا جێگیرەکان کەوتونەتە کار. لە ڕاستیدا ئەم کامێرانە بۆ خۆی ماوەیەکی زۆر زۆر درێژە لەو شوێنانە دانراون و هەندێک لەو کامێرانە بڵێین تازە جێگیر کراون بە هەمان شێواز و بە هەمان سیستەم. ئەگەر ئێمە لە ڕوانگەی تیۆری هاتوچۆوە سەیری بکەین، دانانی کامێرە بۆ کۆنترۆڵکردنی خێرایی شۆفێران و هاوڵاتیان یارمەتیدەرە بۆ ئەوەی کەوا قوربانیانی هاتوچۆ و ڕووداوەکانی هاتوچۆ کەم بکاتەوە. بەڵام ئەبێ ئەوەشمان لە یاد بێ کە لایەنی پەیوەندیدار نابێ وابزانێ کە ڕووداوەکانی هاتووچۆ بە تاقی تەنیا بە کامێرەی کۆنتڕۆڵکردنی خێرایی چارەسەر ئەبێ. لەبەرئەوەی ئێمە ئەو هۆکارانەی کە هەمانە بۆ ڕوودان ڕووداوە ڕوودانی ڕووداوەکانی هاتووچۆ هەمەڕەنگە. بۆیە بۆ نموونە مەسەلەن بریتیە لە شۆفێر خودی شۆفێر خۆی بریتیە لە شەقام بریتیە لە ئۆتۆمۆبیل و لایەنی توندوتۆڵی ئۆتۆمۆبیل بریتیە لە تەبعەن کاڵی توندوتۆڵی یانی ئەگرێتەوە quality ئەگرێتەوە هەموو ئەم خاڵانە ئەبێ لە لایەنی پەیوەندیدار لەبەر چاوی بگرێ باشە نەک وا نیشان بدرێ ئەم کامێرانە دارێکی سحریە و ئەتوانێ هەموو کێشەکان چارەسەر کا ئەمە وەکو خاڵێ. بەس بۆ تێگەشتنی شوفێر و هاوڵاتیان وایە بەس بۆ کۆکردنەوەی داهات بێ ئەم تێڕوانینە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ئێمە ئێمە لە کوردستان لەبەرئەوەی گرفتێکی سیاسی و گرفتێکی ئابووریمان هەیە جۆرێ لە سایکۆلۆجیەتی بیرکردنەوە لە لای هاوڵاتیانی ئێمە دروست بووە کە حکوومەت مادەم ئەم کامێرەیە دانێ واتە مەبەستی پارە کۆکردنەوەیە. بەڵام من لێرەدا وەکو وەڵامێ بۆ هاوڵاتیان ئەوەیە کە یانی ئەمە دیفاعیش نییە لە حکوومەت یانی بەقەدەر ئەوەی ڕوونکردنەوەیە ئەبێ هاوڵاتی لەوە تێبگا فەرقێکی گەورە لە بەینی ڕسومات و غەراماتا هەیە. ڕسومات شتێکە دانراوە بۆ کۆمەڵی خزمەتگوزاری کە بەڕێوەبەرێتیەکانی هاتوچۆ پێشکەش بە خەڵکی ئەکەن. ئەگەر خەڵکێک گلەیی لەسەر ڕێژەی ڕسومات هەبێ، بۆ نموونە تێبینی هەبێ، ئەمە شتێکە لە دەسەڵاتی ئەو نییە. ناخرێتەوە خزمەتی ڕێگاوبان ئەو ڕسوماتانەی کە هەیە. ئەبێ بچێ، ئەوە دوایە توانین قسەی لەسەر بکەین، بەڵام ئەمەوێ ئەو جیاوازیە جارێ نیشان بدەم. غەرامات بریتیە لەو سەرپێچیەی تۆ ئەیکەیت و پارەکەی ئەدەی. واتە ئەگەر مرۆڤ بۆ خۆی سەرپێچی نەکا، غەرامە هەر چەنێ بێ، ڕێژەکەی هەر چەنێ بێ، پارەکە بەرز بێ، نزم بێ، بە کامێرە بکرێ، بە غەیری کامێرە، بە point to point، هاوڵاتی خۆی ئەتوانێ وا بکا ئەم پارەیە نەدا. یانی واتە ئەتوانێ وا بکا حکوومەت گیرفانی پڕ نەبێ. ئەتوانێ وا بکا تووشی ئەو تەڵەیە نەبێ کە لە ڕوانگەی خۆیەوە حکوومەت بۆی دادەنێ. واتە یانی لێرەدا ئەبێ ئەم دوو شتە جیا باشە ئەی بکرێتەوە. سەرنجت لەسەر ئەو خێرانەی کە دانراوە 60 بۆ شەقامی بازنەی مەلوول مەحمود لە زانکۆوە تاوەکو تاسڵوجە 80 دانراوە باسی 9.9 کیلۆمەتر نازانم لێ خۆشبوون دەکرێ ئەوە چۆنە؟ بە بڕوای من ئەزانی ئەگەر ئێمە لە ڕووی ڕووداوەکانی هاتوچۆ سەیری ئەمە بکەین باشە. خەوشێکی تێدایە و حەقی ئەوەیە بەڕێوەبەرێتی هاتوچۆ پیا بچێتەوە خەوشەکە یاخود لە چیە؟ وەزارەتی ناوخۆ پیا بچێتەوە مەسەلەن کە تۆ ناوچەیەکت هەبێ 50 کیلۆمەتر لە سەعاتێکا بێ، باشە. بە هەوانتە و بە گۆترە 50 کیلۆمەتر بۆ ئەو ناوچەیە دانەنراوە. ئێمە لەسەر شەستی هەندێ شوێنمان هەیە، ئەو بەڕێزەی نوێن بڵێن بڵێن بەرپرسی کامێرەکان بەڵێ. کە باسی کرد، ئەمە تەنیا لە شوێنی پەڕینەوەکانە، وا نییە. لەسەر شەستی هەندێ شوێن هەیە شوێنی دوکان و قەرەباڵغی و ئەوەی پێی وترێ ناوچەی نیشتەجێبوون. نیشتەجێبوونی چڕ. لە ناوچەی نیشتەجێبوونی چڕا باشە. خێرایەکە نابێ مرۆڤێ لە پەنجاوە بگاتە 59. بۆ؟ چونکە مەترسیەکی گەورە لە ناوچەیە دروست دەکا. ئەم برادەرانی هاتوچۆ خۆ ئێمە لە دنیادا هەم ئینتەرنێت هەیە و هەم زانستەکان و زانیاریەکان ئەتوانین بەدەست بێنین، لە وڵاتانی پێشکەوتوو ئەمە بە هاوکێشەیەک حەل کراوە. لێخۆشبوون نییە ئەو ئەڵێ کۆنتێکستە؟ یەکەم ئەڵێ سەتی دەی خێرایی ناوچەکە یانی تۆ ئەگەر بە 50 ڕۆیشتی تا 55 مەسموحە 55 ی تێپەڕان موخالەفەیە ئەگەر لە 60 بێ یا یانی تا 66 ئەگەر 70 بێ تا 77 ئەگەر 100 بێ تا 110 ئەمە معادلەیەکە لە هەندێ وڵات یەک و دووشی خراوەتە سەر. بەس دەڵێن ئەو one point ە سەرکەوتوو دەبێ ئەم کۆنترۆڵکردنی تیژڕەوی دەڵێن one point ە یانی بەس لە سنوورێکی دیاری کراوە. من تێبینیشم ویست باش بوو ئەوەت بیر خستمەوە ئەم کامێرانە لە وڵاتانی پێشکەوتوو لە چەند شوێنێ دادەنرێ لەسەر. ئێستا 21 کەوتۆتە کار ئەمڕۆ. ئەزانم بەڵام هەندێ لەو کامێرانە شوێنەکانیان ئوسوڵی نییە یانی شوێنەکانیان زانستی نییە من نمونە دەدەمێ تۆ لێرەوە بۆ تاسوجە کە لە سلێمانیەوە چیتە تاسوچە دەوری پێنج کامێرەی تیایە. زۆرە؟ ئەو پێنج کامێرەیە بۆ ئەو شەقامە کە دیارە شەقامەکە کراوەیە لەسەر شەقامەکە شوێنی نیشتەجێبوون نییە ئەکرێ دوو کامێرەی لێ دابنێن سیانەکەی تر بێنن بۆ هەندێ شوێن لە ناوشارا کە مەترسی سپاس دەکەم. خێرایی تیایە. دێمەوە خزمەت کاک حەمید جەنابیشت بەخێر بێی. دەمەوێت سەرنجی بەڕێزت بزانم بەڕێزت لە نەرویجیش لە بواری هاتوچۆ ئەوانە کارتان کردووە سەرنجتان چی لەسەر ئەو کامێرە جێگیرانەوە پێشتریش کامێرەی خاڵ بۆ خاڵ هەبوو و لەسەر هاتوچۆش لە کوردستان؟ بەڵێ زۆر سپاس بۆ میوانداریتان سڵاو لە بینەران. بەڕاستی من چەند تێبینیەکم هەیە هەنەسە قسەکانی کاک هەڵکەوت هەنەسە قسەکانی ئەو وتەبێژی هاتوچۆ ئەو برادری وتەبێژ هاتوچۆ ئەڵێ ئێمە کامێرەکەمان داناوە ئەنجا شەست و پەنجاکە ڕێگەخەین لەکوێ دیاش یعنی قەتعەکان دائەنین لەکوێ شەستە و لەکوێ پەنجایە بەس بۆ ئەوان لە پێشەوە نەکرد بۆ بۆ پێش کارخستنی کامێرەکان ئەوان پێ دوای دەبێ هێماکان پێشتر دانرابن هێماکان پێشتر دانرابن پێش هاوڵاتیان لێ ئاگادار کرابێتەوە پێشتر بە شێوەیەکی ئوسوڵی و بە شێوەیەکی سەرنج چیە سەر هێماکان ئێستا بۆ نمونە ئێستا بینیوتە ئەوەی ناو سلێمانی و هێماکان ئەوەی دەوروبەری هێماکان دەبێت چۆن بن شێوازیان وەک کاک هەڵکەوت ئاماژەی پێدا بە شێوەیەکی هین ڕێکوپێک دانەنراون بە شێوەیەک دانراون کەوا شوفێر بە تەواوی لێی تێبگات. شێوە ڕێکوپێکەکە چۆنە بۆ نموونە؟ بۆ نموونە ڕاست ناک بڵێین ئەوە ڕاست نییە بڵێین وەڵا ئەمە بەس ئەگەر شوێنی پەڕینەوە بوو ئەوە ڕا بێ 50 بێ. ئەسڵەن بەپێی قانوونی هاتوچۆ هی نەرویج کە ستانداردێکە لە هەموو ستانداردەکانی جیهانە کۆکراوەتەوە لە 60 تا پەڕینەوە هەر نییە. پەڕینەوە لە پەڕینەوەی نەفەر لە خێرای 60 تا هەر نابێ هەبێ. یعنی ئەبوایە ئەم یعنی ئێمە دوو کێشەمان هەیە لێرە یەکەمیان کێشەی پۆڵێنکردنی ڕێگاکانە سەمان ڕێگا چەند لە پۆڵێنکردنی گشتیا با بڵێن ڕێگا بە شێوەیەک پۆڵێن دەکرێ هەمانە highway highway ئەمە ڕێگای سەرەکی با بڵێن ڕێگای سەریعی بین شارەکانە ئەویش هەیە بین وڵاتەکانیش بۆ نمونە ئەوروپا وای هەیە لە ئەوروپا کەڵکە زۆر ساف بزانێت چەند ئەوروپا وایەکە کە لە بینی وڵاتە ئەوروپیەکان هەیە ئەمە شەر ڕێگای سەرەکی ڕێگای سەریع پێڵێن ئەوەی ترمان هەیە شاڕێ ئەم شاڕێیە ئەکرێ لە ناو لە بینی شارەکان بێ و ئەکرێش لە ناو خودی شارەکە بێت باشە دوایەوەمان هەیە collector roads collector roads ئەمە ڕێگا کۆگرەوەکان یعنی collector roads لە بینی دوو ڕێگای سەرەکیە لە بینی دوو شاڕەیە ئەو شاڕەیە ئەگەێنێ بۆ شاڕێی تر باشە سێمان هەیە ڕێگا لۆکاڵیەکان ڕێگا ناوخۆیەکان ئەمیش هەموو ڕێگاکان گرێتەوە کە بڵین بۆ گەڕەکەکان و بۆ شوێنی خەدەمیەکان و بۆ ماڵەکان و ئەو شتانە ئەچێت پۆڵێنکردنیش کەمان هەیە ئەمیان ڕێگای منتیقەکان ئەمیش دوو کەس لێ بەرپرسیار یا شارەوانی لێ بەرپرسیارە یان بڵین قایم قابێتەکان بڵین بەپێی قەزا و ناحیەکان باش شێوەیەشکمان هەیە بڵین لە ڕێگای وڵات ڕێگای نیشتیمانی ڕێگای نیشتیمانیەکانیش هەمانە وەکو ئاماژەم پێکرد ڕێگا سەرەکیەکانە ڕێگا ئەوروپیەکانە ڕێگاکانی ئەوەی کە لە ئەوروپا پێڵێن ئەوتۆبان یانی ئیتر خێرایەکانیان بێ سنوورە. بەس ئیستا سەرنجی بەڕێزت وەکو شارەزایەکی بواری ترافیک و ئەوانە لەسەر ئەو کامێرەی چاودێری جا چ جێگیرەکان بێت چ خاڵ بۆ خاڵ بێ هەدەفەکە زیاتر کۆکردنەوەی پارەی لێ دەخوێنرێتەوە سەلامەتی هاتوچۆ لە وڵاتانەش بەم شێوە بەم شێوەیە بەربڵاوە هەیە؟ بەڵێ بەڕای من ئەمە من زۆر بە زۆر زۆر بە دوور دەزانم کە مەبەستی سەلامەتی هاتوچۆ بێ زیاتر یانی زۆر وەکو ڕێی هاوڵاتیان وەکو ڕێی منیش وەکو پسپۆڕێک من زۆر دڵنیام کەم بەس بۆ پەککۆکردنەوەی پارەیە چونکە بۆ یەکەم تۆ ڕێگاکانت وا بە شێوەیەکی زانستیانە پۆڵێن نەکردووە کە من بزانم ئەم جادەی شەستیە ئەم شقامی مەلیک مەحمودی شەست مەتریە ئەمە بزانم شاڕێیە بزانم collector road ە بزانم local road ە تێناگەم بەڕاستی local road collect بڵم شاڕێ بێت ئەرسال road بێت نابێ شەستەکە هەر زۆر کەمە ئەبێ هەشتا بێت بەلانی کەمەوە ئەنجا بە هیچ شێوەیەک نابێ یەکتر بڕی تیا بێ ئەبێ هەمووی underpass و overpass بێ برام ئینجا وەکو هێماش هێما هەر دەبێ هەبێت هێماکان بۆ نمونە کە دیاری دەکا لە سنووری چەند بۆ نمونە بۆ کامێرەکان بچووک بن گەورە بن ئاماژەی بۆ کرد کە بڵین ئەبێ بە point بێ بڵین بە ڕێژە بێ بەڵام بڵین ئەمە بێ لەسەر توێژینەوەکان ئیستیناد بکەین بۆ یانی هەموو ستانداردێک لە وڵاتەکە دانرێ لە ئەنجامی توێژینەوە لە ئەنجامی دیراسەوە بڕیاری لێ دێ. ئەو کامێرە جێگرانە ئێستا لە وڵاتانی تریش بە هەمان شێوە هەیە یاخود بەڵێ چۆنە هەیە شکڵەکەی هەیە بەس هەم شوێنی شێوازی دانانەکەی جێگیرکردن و شتەکانی هەم شوێنی مەبەست. دانانەکەی هەم شوێنی ئاگ- شێوازی ئاگادارکردنەوەکەی بە شێوەیەکی باشترە لێرە نازانم بە کامێرە دانراون بە تایبەتی ئەم تازانە باشە. ئاگادارکردنەوەی هەر نییە یانی وای لێکراوە کە خەڵک یانی بەڕاستی من ئەم بەیانە تووشی شۆک بووم کە لە ترافیکا ڕۆشتم سەیرەکەم هەموو کەس زۆر بە خێراییی کەم زۆر بە هێواشی زۆر ینی بە ترس و لەرزەوە بەڕاستی ینی یعنی زۆر شتێک بیشە بین بەس قەنیا ناشوێن بێشتە بەس بەڕاستی ینی شێوازی مەسای بوو ئەی ڕێگەی دروستەکە چییە بۆ نمونە خلەکە چی ئەوەی جێگیرەکە بێ چی ئەوەی بۆ کەمکردنەوەی خێرایی با بڵێن ئێمە لەگەڵ ئەم هینایە ژین لەم کەمە ناستانداردە و کەمە بە شێوەیەکی باش دروست نەکراون بە شێوەیەکی باش پۆڵێن نەکراون لەگەڵ ئەوەیا ژین بەڵام ڕێگای کەمکردنەوەی خێرایی زۆرن مەس هەر ئەوە نییە بڵێ وەڵا بە کامێرا من کەم یەکەمەوە تاو کاکە تاسەمان هەیە تاسەمان خۆ هەشمانە بڵێن سلێمانی بە تاسە ناسراوە تاسەمان خڕەوە ئەزانین کەەوە بڵین باش نییە بەڕاستی بە تایبەتی بۆی کە زیان بە ئۆتۆمبیلەکان ئەگەێنێ بە تایبەتی بۆی کە ساق شوفێرەکان ئستۆ بگرن و دیسان بەنزینێنەوە تەمانەوە بۆ ژینگە خراپە و بۆ لانی بەکارێن سوتەمەنیش خراپە بەس تاسەیش کەمان تاسەش تەپڵەچیەکانیان پێڵن بە کوردیەکان بڵێن تەپڵەچیان table table بڵێن بە کوردی بە ئینگلیزی پێڵن tables ئەمە پانن وەنیا وەکوانەی بۆ نمونە لە زەرگەتە لای مەکتەب ناوی یەکێتی ناوە بزانم لەسەر جادەی مەلیک محمود ژار هەیە بازێک لەو تاسانە شێوازی کە تەسکردنەوەی lane ەکان تەسکردنەوەی بڵین ئەمە با بڵێن ئەمە شەقامی مەلیک محمود تقریبا هەر لایەک و هەر ئیتیجایەک و چوار lane پێنج lane ی تایە چوار lane ی تایە بلانی کەمەوە ئەتوانی ئەم تەس ئەگەر ئەم lane انە تەسکەیتەوە ئەو کاتە شوفێرەکان هەر خۆیان یانی بێت مەبەستم ئەوەیە هەر بە شێوەیەکی سروشتی وا لە شوفێرەکان بکەیت کە خۆیان سورعەتەکە کەم بکەنەوە نەک بەهۆی کامێراوە. بەڵێ دێمەوە خزمەت سوپاست دەکەم کاک هەڵکەوت سەبارەت بە داهاتەکەی جا چی ئەو کامیرە جێگیرە بێ چ ئەوەی خاڵ بۆ خاڵ بێ یاخود پێشتر درابوو بە کۆمپانیا ئێستا بە تایبەتی ئەو خاڵ بۆ خاڵەکە لە قۆناغی یەکەم پرۆژەکە 53 ملیار تێچوو تاوەکو تەواو دەکرێ بۆ نمونە لە سەدا حەفتای بۆ کۆمپانیا سەدا سی بۆ حکومەتە دوایی کە مایەکەی وەرگرتەوە دەبێتە 70% 80 بۆ حکومەت 20 بۆ کۆمپانیاکە. سەرنج چی لەسەر بڵێن ئەو داهاتانی هاتوچۆ یاخود ڕسوماتەکانیش ئێستا ئێمە بەدواداچوونێکمان کردبوو ڕسوماتی ڕێگاوبان و ژینگە ناخرێتەوە پێشتریش وەزارەتی ئاوەدانکردنەوە ساڵی ڕابردوو قسەی کردبوو کە دینارێکیان بۆ نەگەڕاوەتەوە بۆی لە ڕێگاوبان سەر بکرێتەوە. لە هەرێمی کوردستان ئێمە قەیرانێکی داراییمان هەیە، حکوومەتی ئێمە دایمەن باسی ئەوە دەکا بە حوکمی ئەو گرفتەی کە لەگەڵ بەغا هەیانە، پەیوەندی بە مووچەوە هەیە، پەیوەندی بەوەوە هەیە کە ئەوان شایستە داراییەکان نانێرن بۆ ئێمە و ئێمەش داهاتەکەمان، ئەمە قسەی حکوومەتە، داهاتەکانمان دەرەقەتی ئەوە نایە هی ناوخۆ بە تاقی تەنیا مووچەی پێ بدرێ و ئەوەی لە بەغاشەوە دێ ئەمان ئەبێ تەواوی بکەن بۆ ئەوەی ئەو مووچەیە، لەبەرئەوە بەشێکی زۆری پڕۆژەکانیان لە هەرێمی کوردستان پەک خستووە یا بە خاوی ئەچێتە ڕێوە و بەشێکی تریش لەو پارەی کە یەتە دەستی حکوومەت ئەڵێ ئەولەویەتی ئێمە ئەوەی لە پێشینەبوونی ئێمە بریتییە لە دابینکردنی مووچە بۆ هاوڵاتیان بەڵام لە ڕووی وڵاتانی پێشکەوتوو. هەڵکەوت یانی سەردەمێک کە خۆشیان نەوتەکەیان فرۆشتووە و پارەکەش لە بەغداوە نەهاتووە هەر نەگەڕاونەتەوە بۆ خزمەتی ڕێگاوبان. ئێمە خۆ ئەگەر قسە لەسەر دیاردەی گەندەڵی بکەین لە هەرێمی کوردستان یانی خۆ یانی ئەوەی کە جەنابت باسەکەی خۆی بەشێکە لە دیاردەی گەندەڵی بەڵام ئێمە بە یانی ڕەوتی گفتوگۆکان بەو ئاڕاستەیە بڵێین شێوازێک لە گرێبەست هەیە لە بەینی حکوومەت و کۆمپانیاکاندا کە لەوانەیە یەکێ لە هۆکارەکانی ئەو گرێبەستانە ئەوە بێ. کە بەو شێوازە دەکرێ، لەبەرئەوەی ئەو کۆمپانیانە بەشێکیان بۆ خۆیان کۆمپانیای حیزبین، لەبەرئەوە گرێبەستەکان بەو شێوازە باشە ئەچێتە بەس خۆ ڕێوە. ئەوەی حکومەتیش زەرور نیە ئەوەی کە وەردەگیرێ سە داهات هاتوچۆ داهاتێکی زۆری هەیە چەندە ساڵی ڕابردووش ئامادە نەبوون بۆ خەڵک ئاشکرای بکەن یانی کۆی هەموو دا هاتوچۆی هەرێم هەنی بخرێتەوە خزمەتی ڕێگاوبانەکان ئەو کێشەیە دەمێنێ کە ئێستا خۆی لە خنکانی خۆی شەقامەکان لە و ڕووی ئوسوڵی ئەبێ وابێ یانی ئەو پارەیەی کەوا لە ڕێگەی غەراماتەوە پەیا دەکرێ ڕسومات بخەرە ئەو لاوە ئەبێ بۆ گەشەپێدانی هاتوچۆ بە سەرف بکرێ جا ئەو گەشەپێدانە پەیوەندی بەوە هەیە هێمای هاتوچۆ هێڵەکانی سەر شەقام دانانی کامێرە یا گەشەپێدانی بواری هاتوچۆ پارەیە تەرخانکردن بۆ نەخشەیەکی چوار پێنج ساڵی بۆ ڕووبەڕووبوونەوەی ڕووداوەکانی هاتوچۆ وەک ئەوەی لە وڵاتانی پێشکەوتوو هەیە، ئێمە بەس ساڵە و ساڵ لە مانگی یەکا ئامارەکان ڕائەگەیەنین، بەڵام لە دوای ئەوەیە ئێمە هیچ کارێکی جدی ناکەین بۆ ئەوەی ئێمە ئەو ڕووداوانە کەم کەینەوە. بۆ نموونە لە سوید پڕۆژەیەکیان هەیە ئەڵێ تاقە قوربانییەکیش زۆرە، یانی تاقە مردوویەک لە ڕووداوی هاتوچۆدا زۆرە. تێگەی لە وڵاتانی دیکە پڕۆژەی zero casualty بەکاردێنن. یانی کە ئەمە لە هەموو بە کوردی بوارەکانی یانی؟ یانی zero مردوو، قوربانی. یانی ئیش لەسەرەوە کە نەکە لە بواری هاتوچۆ، لە بواری مەعمەلەکان، لە بواری کشتوکاڵ، لە هەموو بوارەکان. خۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ نموونە ئەتوانێ بەشێ لەو پارەی کە لە ڕێگەی غەراماتەوە پەیدای دەکا خەڵکانێک لە پڕۆژەی zero casualty دەعوەت کا بۆ کوردستان بڵێ ئێمە دەمانەوێ لە ماوەی لە ئێستاوە بۆ ماوەی پێنج ساڵی داهاتوو باشە. ئێمە قوربانیەکانی مردوو کەم کەینەوە ژمارەی ڕووداوەکان کەم کەینەوە پەککەوتەکان کەم کەینەوە ئەگەر خۆ ئێمە ئەم ئەمە نەکەین بە تاقی تەنیا کامێرەی point to point لە لە هەولێر لەسەر 150 و 120 بەڵێ. لێرە لەسەر ڕێگەی دوکان یا لەوێ لە بەینی دهۆک و هەولێر یا ئەم کامێرە جێگیرانە ئەمە بەشێ لە ڕووداو کەمەکاتەوە بەشەکەی تری پێویستی بە پلانێکی پێنج ساڵەی ئەوە نییە لە درێژخایەن کوردستان ئەو هەیە. پلانە پێنج ساڵەی بۆ هاتوچۆ؟ من ماوەی ئەتوانم بڵێم نزیکەی دە ساڵە بێ ئەم باشە. قسەیە دووبارە ئەکەمەوە لە زۆربەی بەرنامەکان باشە. ئەڵێم حکوومەت کاتی ئەوە هاتووە پلانی لانی کەم پێنج ساڵەی چی لە هەبێ. خۆ دەگرێ بۆ ها نموونە پلانی پێنج ساڵە هەبێ؟ پلانی پێنج ساڵە ئەوەیە کاتێ تۆ ئەم ئامارانەو دەست ئەکەوێ لە کۆتایی ساڵە ئەم ئامارانە دێنی ئەگەڕێی بە بە دوای هۆکارەکانە باشە. بۆ نموونە مەسەلەن لە بەینی ئێرە و کەلار ئەو ڕووداوە بۆ ڕووەدا؟ باشە. سەبەبەکە ڕێگایە، سەبەبەکە ئەو لۆریانەیە کەوا چەولم لەو ناوچەیە دێنن، سەبەبەکە شۆفێرە لەبەرئەوەی بە باشی نەبۆتە شۆفێر و مۆڵەت بەدەستە، سەبەبەکە هەر هۆکارێکە. کە دیاری هۆکارەکەیان کرد، دێنن لە بەرامبەر ئەمە نەخشە دادەنێن. مەسەلەن لە شوێنێکی ترا ڕووداوی وەرگەڕان زۆر ڕووەدا. ها دێن سەیرەکەن ئایا پێچێکی وای تیا نییە بۆ نموونە یاسای دەرپەڕاندنی ئۆتۆمبیلی تیا بێ ئەوە نیە لە خێراییەکی دیاریکراو دێنن ئەو پێچە چاک ئەکەن دێنن مەسەلەن بەربەست لەسەر شەقامەکان دروست دەکەن ئەگەر پەیوەندی بە شۆفێرەوە هەبێ خولی شۆفێری توندتر دەکەن و ئاستی کواڵێتیەکەی بەرز دەکەنەوە یانی واتە ئیشکردنە لەسەر کۆمەڵێ تەوەرە بۆ ئەوەی لە ماوەی پێنج ساڵی داهاتوو لەوانەیە ئەو ڕێژەی ئەوان دایانێن خەیاڵی بێ سەرەتا پێی نەگەن بەڵام ئەگە بێت و بۆ نموونە تۆ بتوانی لە هەرێمی کوردستان لە ساڵێکا سەد مردوو کەم کەیتەوە لە ساڵێکا 200 برینداری پەککەوتەی سەخت کەم بکەیتەوە ها یعنی وە ژمارەی ڕووداوەکان کەم کەیتەوە یعنی واتە دەستکەوتێکی ترە لە پێنج ساڵێکی ترە ئەتوانی شتێکی تر بکەی. سپاست دەکەم کاک حەمید سەبارەت بە گەر تێبینێکت مابێت لەسەر کامێرەکان ئەگەر نا قسە لەسەرەوە بکەین لە کوردستان لە ڕووی خوێندنەوەت بۆ ڕێگا و بانەکان ئێستا لە کوردستان بە پێی ئاماری ساڵی ڕابردوو زیاتر لە دو ملیۆن ئۆتۆمبیل لە کوردستان تۆمار کراوە هەنی تقریبا هەر دوو کەس بڵێن 6 ملیۆنە ئۆتۆمبیلێکی بەردەکەوێت ئەم ئەم زۆر نییە ژمارە ئۆتۆمبیلە دو ملیۆن بۆ 6 ملیۆن کەس هەر سێ کەس بڵێن ئۆتۆمبیلێکی بەردەکەوێت. بەڵێ وەڵامی ئەو پرسیارە دێمەوە. بەڵێ. بەنسبەت ئەوەی کاک هەڵکەوت ئاماژەی پێیا zero casualty زیاتر بە zero vision ناسراوە. zero vision یانی چی؟ یانی ڕوئیا یانی خەون خەونی بۆ ئەوە بینن یان ئیش بۆ ئەوەکەن کە یانی هیچ کەسێک نەکوژرێت لە ترافیکا هیچ کەسێکیش پشەل و پەککەوتە نەبێت. باشە بەس ئەو کێ دایە ڕێژەی بۆ نمونە هەر پەیوەندی بە هاتوچۆوەیە ئەزانی یاخود چۆنە پەیوەندی بە ئاوادان کردنەوە و دەسەڵاتدارانی هاتوچۆ لەم وڵاتانە هەمەلایەنەیە؟ بەڵێ دەسەڵاتدارانی هاتوچۆ لەو وڵاتانە پۆلیس نییە وەزارەتی ناوخۆ نییە جیاوازە هاتوچۆ جیاوازە ئەو ئەو کەسانی کە پلان دانێن یان ئەو لایەنی پەیوەندی کە پەیوەنداری کە پلان دانێ بە هیچ شێوەیەک دەسەڵاتی سیاسی بۆ شێوە نییە نەک دەسەڵاتی سیاسی سەر سەر بە وەزارەتێکە لە وڵاتێکی وەکو نەرویج بەڵێ هاتوچۆ سەر بە کوێ ینی سەر هەر بەڕێوەبەرایەتیش تایبەتە پێوترێ بەڕێوەبەرایەتی ڕێگاوبان هەر لە چوارچێوەی وەزارەتی ناوخۆوانەیە نییە نا بە هیچ شێوەیەک زیاتر توانین بڵێین چاو لە چوارچێوەی وەزارەتی هەر وەزارەتێک هەیە وەزارەتی هاتوچۆ وەزارەتی گواستنەوە و گەیاندن. وەزارەتی گواستنەوە و گەیاندن، بەڵێ ئەوە ڕاستترە. گواستنەوە و گەیاندن چونکە خۆمان دەزانین گواستنەوە و گەیاندن چەند شێوازێکە وەنیە؟ ئەمە تەیارەیە، ئەمە سەیارەیە، ئەمە قیتارە، ئەمە ئەو جۆرانەی ترە مەسەلەن ئاوە. بەس ئەو zero vision ە یانی زۆر بە چڕی ئیشی لەسەرەکەن باش و بە ئەنجامیش وەکوو کاک هەڵکەوت ئاماژەی پلانی پێنج ساڵی لە کوردستان ناتوانرێت جێبەجێ بکرێ ئایا توانای مرۆیی کەمە؟ چی یارمەتی دەر نییە کە نەتوانین بڵێن توانای کێشەکە ئەوەیە وەزارەتی پلاندانان کارەکەی خۆی ناکات. یانی پەیوەندی بە پلاندانانیش بەڵێ ئەم بڵێین وەکو عەرزم کردی هینا لە نەرویج وەزارەتی گواستنەوە گەیاندن هەیە باشە ئەو لێپرسراوی سەرەکیە بەڵام لە بەرنامەی کاری حکوومەتەکەشە دانراوە باشە بۆ هەموو هاوڵاتیان ڕوون کراوەتەوە کە بۆ نمونە لە بەینی وەزارەتی شارەوانیە پلاندانانە هاتوچۆیە بێگومان پەروەردەیە ئەبێ ئەبێ هەم هەمووی ئەبێ پەیوەندی هەوە بەیەکەوەیە ئەبێ هەماهەنگی هەبێ بێگومان لە کاتی پلاندانانەکەیا ئەبێ بە شێوەیەکی تەواو هەموو لایەنەکان هەماهەنگی بکەن بەڵام ئیتر ئەم پلانەکە وەک کاک هەوڵی جەنۆ بۆ پێنج ساڵ دانرێ پێوترێت transport plan for next five years یعنی پلانی هاتوچۆ بۆ پێنج ساڵی داهاتوو ئیتر ئەم پلانە بە پێی پێشکەوتنی کۆمەڵگا و پێ زیادبوونی ژمارەی ئۆتۆمبیلەکان و بە پێی گۆڕانکاری لە ڕێگاوبانەکان کەوتم ئێستا 2 میلیۆن ئۆتۆمبیل هەیە 6 میلیۆن کەسیانی هەر سێ کەسێک لە ڕاستیاوە ڕێک ڕێژەیەکی زۆر نییە نا ئێستا نەرویج بە هەمان شێوەی کوردستان تقریبا 5 میلیۆن و نیو ناگاتن 5 میلیۆن نیو باشە وایش نزیکەی 3 میلیۆن زیاتر سارە هەیە بەڵێ بەس ژمارە ڕێگاکان ڕێگاوبانەکان سەر ڕێگاوبانەکانی کوردستان دەمێک کە بەشێکیان نۆژەن نەکراوە توانای لە خۆگرتن حسابی ئەوەش بکرێ ڕێگا زۆر ڕاستە ڕێگاوبانەکان لە چاو ژمارە ئۆتۆمبیلەکان کەمە زۆر کەمە ینی نازانم چەند کیلۆمەتر ڕێگا هەیە لە هەموو کوردستانە بەڵام لە نەرویجا دەوری 96 هزار کیلۆمەتر ڕێگا هەیە باوەڕ ناکەم لە کوردستان ئەوە بۆ هەژمار دەکرێت سە بۆ نمونە چەند کیلۆمەترێک هەت بێ و دەبێت ئەوەندە ئۆتۆمبیلت هەبێ ئەوەش تحدید مەبەستم ئەوەیە یعنی گشت ڕێگاکان ئەوەنە زۆرن لەو شوێنەی کە پێویست کات واکات کە load ی سەر تاکە ڕێگاکان کەم کاتەوە کە تا load یش کەم بێتەوە ئەگەری ڕوودان ڕووداوی هەر کەمترە بێتەوە وەکو ئێستا بنون لێرە کێشێکی زۆر هەیە لە کۆنی ڕێگاوبانەکان یاخود داهاتی هاتوچۆش لە وڵاتان دەکرێتەوە خزمەتی ڕێگاوبانەکان داهاتی هاتوچۆ یانی ئەزانی چۆن لەبەر ئەوەی ئەو وڵاتانە سیستەمێکی تۆکمە و سیستەمێکی پاک و بێگەردیان هەیە شەرت نییە بڵێ وڵا ئەم داهاتێک کە لەم کامێران کۆکرێتەوە ڕێگە بچێتەوە بۆ هاتوچۆ بۆ ڕێ بۆ باشترین ڕێگاکە باشە ئەو سیستەمێکی عادلە ئیتر پارەکە کۆکرێتەوە هەمووی خەزێنەی دەوڵەتەوە خەزێنەی دەوڵەتیش بە شێوەیەکی عادلانە و بە شێوەیەکی پاک و بێگەرد دابەشیەکات و شتەکان چاکەکات. باشە لەوێ چاڵ و تاسە و شت زۆرە هەیە؟ وەڵاهی ناتوانم بڵێم نییە، بێگومان هەیە، بەڵام بە شێوەیەکی ستانداردی و بە شێوەیەکی ڕێکوپێک و باشتر کە سوود سوود بگەیەنێ. یانی وەکو ویستم وەکو وەکو چاڵ ئێستا جادەکان چاڵ و زۆریان تێدا دروست بووە ئێستا تەنانەت وەکو پێویست پارە نییە بۆ نۆژەنکردنەوەی ڕێگاوبانەکانیش هەتا کەمیش بەشێکی کەم بڵێن ڕێگای تازە دروست دەکرێت بەس ئەو ڕێگا کۆنانە بەشێکی زۆریان پێویستیان بە چاکردن و نۆژەنکردنەوە هەیە. ڕاستە کێشەکە لێرە مەسەلەکە ئەوەیە کە کێ بەرپرسی هاتوچۆیە پۆلیسی هاتوچۆیە پۆلیسی هاتوچۆ ئەڵێ بەشی ئەندازەمان ڕێگاوبانەکانی دەرەوە شار پەیوەندی بە وەزارەتی ئاوەدانکردنەوەیە پەیوەندی بە وەزارەتی بەڵێ بەڵام بەڵام من واز دەکەم ینی پسپۆری کەم تایە لە ڕاستە لەسا بەشی ئەندازە بەڵێ چونکە وەک عەرزم کردی خەلاقەلە زۆرە لە پۆلێنکردنی جادەکانە لە شێوازی بەڕێوەبردنی جادەکانە لە سیانەکردنی جادەکانە یعنی هەمووی خەلەلە بەڕاستی خەلەلێکی زۆرە لەبەر زیاتریش بەهۆی پلان بێ پلانیەوەیە ئەگە پلان هەبێ بۆ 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 پەرەپێدانی جادەکان بۆ سیانەکردنی جادەکان بۆ دانانی کامێرەکانیش بە تەنزیم دانرێ بە پێی پێویست دانرێت نەک هەڕەمەکی دانرێ بڵێ وەڵا بەس کامێرا خێرایی کەم بکاتەوە ویستم ئەوە تاوکم کاک حاکم ببورە بڵێ شێوازەکانی کەمکردنەوەی خێرایی تاسەکانە تاسە دوو شێوە دوو شێوازی خڕ و پان تەسکردنەوەی lane ەکان یاش کەمکردنەوەی ژمارەی lane ەکانیش. ئەوی وا بکەی بە شێوەیەکی سروشتی ساقەکە خۆی شوفێرەکە خۆی سرعەتەکەی کەم کاتەوە ئەنجا بەکارهێنانی دار و درەخت لە قەراغی جادەکان ئەو جواکەت بۆچی بۆی کە مەودای بینین مەودای بینین شوفێرەکە کەم کەیتەوە بە شێوەی سروشتی وا بێ کە خۆی یانی سەریعی نەکات. یانی چۆن مامۆستا درەخت هەبێ یان نەبێ؟ درەخت هەبێت بێگومان هەبێت بۆی کە مەودای بینینی کەم کەیتەوە کە مەودای بینین بە شێوەی سروشتی خۆی خێرای کەم بکاتەوە. ڕێگەدان بە پارکردن لە قەراغی جادەکە یا ئەوەی کە بڵین وتمان ڕێگە خەدەمیەکان بە کوردی نازم چیتان وت ڕێگە خەدەمیەکان ئەوانە بوونیان بەڕاستی بەڕای من زۆر باشە هەتاوەکو بیناکانیش نزیکتر بن لە جادەکان هەر باشە بۆ کەمکردنەوەی خێرایی دیارە من لێک لایەنی بازم کەمکردنەوەی خێرایی ژینا لایەنی تر کەمکردنەوەی خێرایی بەڕای من وەکو شارەزای هاتوچۆ باش نییە لە ڕاستیا قەینا بڵێن ڕاستە ئەوە خێرای تیژڕەوی ئەبێتە هۆی ڕووداوی هاتوچۆ بەڵام لەلایشی کەوە تۆ کۆمەڵگا دواخەی بۆ ئێمە دوشتمان هەیە پێڵین هین لە ڕووی کاتەوە لە ڕووی کاتەوە سوودوەرگتن لە کات بۆ نمونە تۆ ئەچی بۆ لە دایرەیەکی زۆرەوەستی زۆرەوەستی تا فریا دەکەوی دە دەقە دەمێنێ ئەچی بۆ مەجبوری بچی بۆ دایرەیەکی ناتوانین مامەڵەکەت بەڕێکەی بۆ شێوە کۆمەڵگا دواکەوێ بەس ئاخر ئەو پەیوەندی بە سیستەمی ڕێگاوبان و هۆیەکانی هاتوچۆ ئەوانەن ئێستا خۆ دەزانی ئێستا لێرەیان ئەوە تەکسی یان ئۆتۆمبیلی تایبەت یاخود پاس بێگومان بێگومان ئەوە بوون هەیە بەڵێ جگە ئەوەش کێشەیەکی کێ ئەوەش کێشەیەکی ترە کە هاتوچۆی گشتی لەم وڵاتەی ئێمە زۆر نائەکتیڤە زۆر ناچالاکە. باشە خۆ باسی شەمەندەفەریش دەکرا لەم کابینە بەسەر بەڵێ باس وەڵا ئەوە خەونی من بوو هەموو ڕۆژێک متابعەم ئەکرد بزانم خوا بزانم بە کوێ گەیشت و بە کوێ نەگەیشت. بەس مەوسمی دۆخی کوردستان لەبارە بۆ ئەوە چونکە زۆر لەبارە بونی بۆ شەمەندەفەرەکەش. دیارە شەمەندەفەرەکە لە بەین شارەکانە بۆ ناو شار خودی شارەکە سوودێکی وای نابێ بەڵام بۆ نمونە توانین تراموای تراموای دانی کاکە تراموایش شێوازەکە لە شێوازەکان یاچۆ گشتی کەویش زانی زۆر خەڵکە توان لە ژێتەوەی ستاری خۆی لە بۆ هەموو خاڵێک بۆ هەموو مەسەن لە دەرگا بۆ دەرگا بەکار بێنێ ئەتوانێ مەسەن شێواز هاتوچۆی گشتی هەم پاس هەم تراموای هەم بۆ نمونە ئاسانکردنی ڕێگاکانی پاسکیل ڕێگاکانی مەسەن پیادە ئەوانە هەمووی باشتر بکرێت بۆ بۆ شێوەیە بەکارهێنانی ئۆتۆمبیلی شخصی کەمتر بێت. سپاس دەکەم کاک هەڵکەوت بەڕێزت پێشتر زۆر ئیشت لەسەر ئەوەش دەکرد مەسەلەی مۆڵەت ڕاهێنەر نووسینگەکان ئەمانەش بەشێکە لە سیستەمی هاتوچۆ ینی بۆ پێداچوونەوە بە هاتوچۆ دەبێت پێداچوونەوە بۆوانیش بکرێ گەندەڵی هەیە لە مۆڵەتدانیش بڵێ ئێمە با ناوی نەنێی گەندەڵی بەڵام لە بواری پەروەردەکردنی شۆفێرە باشە یەکەم ئێمە لە کوردستان تا ئێستا سیستەمێکی یەکگرتووی مۆڵەتپێدانمان نییە. ئێستا لە سلێمانی ئیشی چی؟ سلێمانی هەتا ئێستا دانیمارکیەکە ئیش پێ دەکەن هەولێر چیە؟ 400 پرسیارەکەی ئەوەش پێی ئەڵێن کۆری بەڵام کۆری نییە ئەی لەوێش یانی 400 ناویان ناوە نەخێر لەوێ جیاوازی چیە نییە بۆ نمونە لە بەینی کۆری و دیانیمارکیە؟ نا ئاخر ئەگە کۆری ئەسڵیەکە بێ باشە فەرقێکی ئەوتۆی لەگەڵ نەرویجی و ئەوروپیا نییە ها بەڵام ئەگەر کۆریەکە بریتی بێت لەوەی تۆ ساحەیەکی ترایە کۆنەکەت هەبێ کۆمەڵێ هەستەوەرت لێ بەستبێ باشە چەند مانۆرێکی بەسیتت لەناو ساحەکە دانابێ ئەمە شۆفێر دروست ناکا یانی تێبینیەکە ئەوەیە ئەی بەچی یانی دەبێ بچێتە سەر شەقامی سەرەکی ئەبێ مەبەست؟ مرۆڤ لە واقعدا لەسەر شەقام نەبێ فێری شۆفێری نابێت تۆ ئەشێ لە سەرەتادا ئەو کەسە لە شوێنێکی داخراو فێری مانۆرە سەرەتایەکانی بکەی بەڵام دوای ئەوە ئەبێ بەس مانۆر بە ئێستا مانۆر لەسەر ئێستا ئەوەی شەقامەکان نووسینگەکان فێری نایەنە نایهێنێتە سەر شەقامە گشتیەکە ئێستا؟ نا لە هەولێر دەیهێنێ بەڵام ئایا ئەو زانینە تیۆرییە پێویستەی ئەداتێ کە لە مانۆرەکان و هێماکان و شتەکان تێبگا؟ با من یانی ئەوە مامۆستا ڕوون کەمەوە سیستەمە زۆر. کۆریەک سیستەمە دانیمارکیەکە زیاتر لەسەر شەقام ئەوی تر لەناو گۆڕەپانێکی دیاری کراوە بۆ فێربوونەکە؟ نا لە هەولێریش بەشێ لە سەعاتەکانی لەسەر شەقامە. باشە. ئەوەی من ئەمەوێ قسەی لەسەر باشە. کەم یەکەم لایەنی تیۆرییە. باشە. ئێمە لە کوردستان ماوەیە لەمەو پێش جەنابتان ڕاگەیاندنکارن ئاگادارن کارتی مۆڵەتپێدانیان لە هەرێمی کوردستان گۆڕی. جاران بریتی بوو لە گشتی و لە بەڵێ تایبەتی، ئێستا جیا کراوە. ئا ئێستا کردویانە هەر یەکێ لە مۆڵەتەکان لە باش. پشتی کارتە پلاستیکیەکە دیاری کراوە. بەڵام ئەمە بە تاقی تەنیا دیاریکردنی لە پشتی کارتەکە بەس نیە. بۆ نمونە کە ئەڵێی تۆ ماتۆر، باشە. مۆڵەتی ماتۆر ئەبێ کتێب و ڕاهێنەری تایبەتی هەبێ. کە ئەڵێی شۆفێری تایبەت ئەبێ ڕاهێنەر و کتێبی خۆی هەبێ. کاتێ دەڵێی کەوا تۆ قاترە و پاست هەیە، لۆریت هەیە، قاترە و مەقتورەت هەیە، ئەمانە هەر یەکێ لەوانە کتێب و ڕاهێنەر و سیستەمی تایبەتی خۆی هەیە. ئێمە لە کوردستان یەکەم سیستەمێکی یەکگرتوومان نییە. دووهەم جگە لە مۆڵەتی تایبەت لە سلێمانی کە کتێبی تیۆری دانیمارکی هەیە، لە باشە. هەولێر کتێبی تیۆریشیان نییە. بە کۆمەڵێ هێما و چەند وەرەقەیەک فێری شۆفێری ئەکرێن. واتە ئێمە لە کوردستان. ئێستا لە بواری هاتوچۆ دوو ئیدارەییە لە مۆڵەت؟ ئەتوانم بڵێم وایە. ئەمەش لەبەر چییە؟ یانی من لەبەرئەوەی لە پرۆسە لە پرۆسەکەیام لە وەزارەتی ناوخۆ تێڕوانینێکیان هەیە و ئەوە ڕاستیشە. ئەڵێ ئێمە دەبێ لەم شێوازە مۆڵەتانەی کە هەیە بە سوودوەرگرتن لە دەرەوەی وڵاتیش لە وڵاتانی پێشکەوتوو بتوانین کتێبێکی تایبەت بۆ هەر بوارێ دروست کەین کە لەگەڵ خەسڵەت و تایبەتمەندیەکانی هەرێمی کوردستان بگونجێ. ئێستا ئەوان با بڵێین لە قۆناغی ئەم پڕۆسەیەدان. بەڵام هەتا ئەمە نەکەن یەکێ لە خەلەلەکانی سەرشەقامی ئێمە زۆربوونی مۆڵەت بەدەست و کەمی شۆفێرە. شۆفێرمان کەمە؟ یانی شۆفێر زۆر زۆر کەمە لەبەر ئەوەی مۆڵەت بەدەست. شۆفێر کێیە بۆ نموونە؟ شۆفێر ئەو کەسەیە کە لە یاساکانی هاتوچۆ تێگەیشتووە، ئەزانێ مانۆرەکانی هاتوچۆ چۆن جێبەجێ دەکا، ئەزانێ لە کاتی مەترسییا چۆن خۆی دەپارێزێ و چۆن ئەوانی دیکە دەپارێزێ. ئەی مۆڵەت بەدەست؟ ها؟ مۆڵەت بەدەست ئەوەیە بە پەلە هەندێ زانیاری دراوەتێ، ئەزانێ کلاج و ئیستۆپ و گێڕ و سوکان بەکار بێنێ، بەڵام شارەزای ئەم مەعریفە فراوانە نییە، لەبەرئەوە لەسەر شەقام دەرفەتی تووشبوونی ڕووداوی زیاترە. باشە وەکو یاسای هاتوچۆش کە یاسای ژمارە 86 ساڵی 2004 ە هەمواریش کراوەتەوە باشە یاساکە هەر یەکوزە؟ زۆر کەموکوڕە. کۆنە؟ هەر زۆر کەموکوڕە نەک کۆنە. بە بڕوای من لە عێراق یاسا عێراقیە کۆنەکە ئەوەی باشترە؟ پێش ڕوودانی کاتی سەدام باشە. بیهێننەوە زۆر لەم دوو یاسایە پێشکەوتووترە. بە ئەڵتەرناتیڤی دووەم ئەوەیە کە ئێمە سوود لە هەندێ وڵاتی دراوسێی خۆمان وەربگرین، ئەگەر حەز ناکەین لە ئەوروپاشی وەربگرین، یاساکەیان بێنین لە یاسایە کاک حەکیم ئەزانی چی پێناسەی هەموو شتێک کراوە. باشە. یانی کە تۆ بۆ نموونە ئەڵێی من ئێستا لە قەراغ شەقامەوە دەست بە لێخوڕین دەکەم، لە ناو یاسای هاتوچۆیا دیاری کراوە چۆن ئەیکەی. کاتێ تۆ ئۆتۆمبیل تێدەپەڕێنی بە یاسا کراوە کاتێ تۆ ئۆتۆمبیل پارک دەکەی بە یاسا کراوە باشە. ئێ ئەگەر تۆ یاساکەت نەبێ ئەو کەسەی کە فێرت دەکات زانی چۆن فێرت دەکات چۆن ئێمە خەڵک فێری تۆپانێ و پاسکیل لێخوڕین ئەکەین باشە. ئەوە نیە وەکوو بە برادەرایەتی وا فێری شۆفێری باشە ئەبێ بە نەک بە کورتی بێ چونکە ئوسوڵەکەی خۆی. کاتیشمان نەماوە ئێستا چی چی بکرێ بۆ کەمکردنەوەی ئەوە بڵێن حکوومەتەکە گەندەڵ بێ سیستەمی هاتوچۆیەکە خراپ بێ وەلای بنێ وەکوو شوفێر بۆ کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ پەیوەست بە تیژڕەوی پەیوەست بە مۆبایل بە ئۆتۆمبێل چی بکرێ بە کورتی بی؟ بە بڕوای من پێویستە لە هەرێمی کوردستان باشە. پلانێکی تۆکمەمان هەبێ بۆ دامەزراندنی سیستەمێکی هاتوچۆی هاوچەرخ کە لەناو ئەو سیستەمەدا بایەخ بە هەموو لایەنەکانی هاتوچۆ بدرێ و کەوادرەکانی پەروەردەکردنی شۆفێر گەشەی پێ بدرێ، پۆلیسەکانی هاتوچۆ گەشەیان پێ بدرێ و بۆ هەر بوارێکی مۆڵەتپێدان کتێب و ڕاهێنەری تایبەتی خۆیان هەبێ، شەقامەکانمان باش و تۆکمە بکەن، هێما و هێڵەکانی هاتوچۆ بە باشی دابنێن و دانانی کامێرەکانی point to point و لەگەڵ ئەمەی تیژڕەویش بە ئوسوڵێ دابنێن کە بەرهەمی هەبێ. بەس وەکو پۆلیسی هاتوچۆ شارەزایان کەمە؟ من ناڵێم شارەزاییان کەمە، بەڵام پێویستیان بە update هەیە. باشە سەبارەت بە بەکارهێنانی مۆبایل زیادی کردووە؟ هەر زۆر هەر ئیستا نەک هەر مۆبایل بەکارێنن بەڵکو ماسج ئەنێرن یانی ماسج ناردن جیاوازە لەوەی تۆ تەلەفۆن بکەی. سوپاست دەکەم کاک حەمید دوو خولەکیش بۆ بەڕێزت چی بکرێت بۆ کەمکردنەوە یاخو بۆ چاککردنی سیستەمی هاتوچۆ پەیوەست بە ڕێگاوبان کوالێتی ئۆتۆمبێل مۆڵەت. بەڕای من بە هیچ شێوەیەک من هاوڵاتی تاوانبار ناکەم بە هیچ شێوەیەک شوفێر تاوانبار ناکەم. شوفێر تاوانبار ناکەی؟ نەوەڵا چونکە لایەنی پەیوەندیدار ئەو ئەو توانێت ئاراستەی شوفێر بکات بە لایەن بە شێوەیەک کە شوفێریش بتوانێت پابەندی ڕێنمایەکان بە چی ئەمە دەکرێ؟ بە پێداچوونەوە بە چی؟ بە پلاندانان، بە دیراسەکردن، باشە. بە بە جێبەجێکردن، بە سوودوەرگرتن لە ئەزموونی وڵاتەکانی تر، بە ئەهمیەتدان بە هەم بە فێرکردنی شوفێرەکان وەک کاک هەڵگەڕ هەم بە دانانی مەسەن ئێستا مەسەلەی تیۆری تیۆری هین امتحان باشە امتحان تیۆری زۆر گرنگترە لە امتحانی لێخوڕین یعنی قەناعەت کە ئەگەر بڵێم گرنگترە لە ئەگەر بڵێم ئەگەر بڵێم لە لای ئەوروپا لە سا هەفتای اهتمام بە تیۆری لە سا سی ئەنجا ئەگەر لە سا بیستی ئەنجا اهتمام بە لێخوڕینەکە درێ غەڵەت نییە یانی ئاماری تەواوم لا نیە بەس غەڵەت نییە. بۆ تیۆریەکە گرینگترە؟ لەبەر ئەوەی زۆر گرنگە تۆ وەکو هەر لێخوڕ نەبیت فعلا فعلا شوفێر بیت هەر خاوەن مۆڵەت نەبی یا فعلا بزانی ڕێنمایەکان چۆ و قانونەکان بەس چۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ کاک هەڵکەوت ئاماژەی پەیوەستە بە ڕێگا و بان کوالێتی ئۆتۆمبێل شوفێر هەمووی پەیوەندی بەیەکەوەیە یاسای هاتوچۆ دەبێ متەکامیل بێ بۆی بەرەو پێش بچێ بەڵێ بەڵێ بێگومان هەمووی پەیوەندی بێکەوە هەموو هەم پۆڵین ڕێگاکان هەم چۆنێتی بەکارهێنانی ڕێگاکان هەم چۆنێتی تەوعیەکردن و ئاگادارکردنەوەی شۆفێرەکان. باشە سیستەمەکەشمان دواکەوتووە وەکو کاک کەڵکەوت وتی یاساکەش. هەمووی دواکەوتووە بەڵێ هەموو دواکەوتووە هەمووی لەگەڵ پێشکەوتنی لەگەڵ زیادبوونی ژمارەی ئۆتۆمبیلەکان لەگەڵ ستانداردە جیهانیەکان لەگەڵ ئەو ئامارانەی کە هەمانە هەم لە ناوخۆش لە دەرەوەش یەک ناگرێتەوە. سپاس دەکەم کاکە قەوس سەبارەت بە شەمەندەفەرەکە وا بڕیار بوو لەم کابینەیە بگا نەگەیشت. وەڵا خۆ لەوانەیە هۆکار هەبێ بۆی کەوا شەمەنەفەر نەگەیشت بەڵام خاڵێکت باس کرد ئەو کاتە بەڕێزیشی باسی کرد فەرقی بەینی ئێرە و فنلەندا، ئێرە و نەرویج، ئێرە و دانیمارک خاڵێکی دیاری کراوە بۆ ئۆتۆمبیلی زۆر بەکارهێنان. لەوێ سستەم و فەلسەفەی ئۆتۆمبیل لێخوڕین گشتی زاڵە بەسەر تایبەتا. خەڵک ئەوەندەی گشتی بەکارێنێ تایبەت بۆ عوتڵەکان و ئیسراحەت و ئەمانە بەکارێنێ. ئێمەش پێویستمان بەوە هەیە گواستنەوەی گشتی گەشە پێ بدەین بۆ ئەوەی خەڵک کەمتر ئۆتۆمبیل بکڕێ و بەکار بێنێ. سوپاستان دەکەم کاک هەڵکەوت عەبدوڵا و کاک حەمید ساڵح سوپاسی ئامادەبوونتان دەکەم. سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.